سڵاو کاک قوباد. زۆر زۆر سپاس. سڵاو لە جەنابت. لە نزیکەوە بەخێرهاتنت کەم. سپاس تەشریفت هێنا هەم بە خۆت و هەم بە میوانانی بەڕێزەوە. فەرموون. خۆشحاڵم، زۆر خۆشحاڵم بەم دەرفەتە و سپاسی جەنابت و کاک ئامانج و هەموو ڕێکخەرانی ئەم کۆنفرانسە دەکەین کە دیسانەوە توانیوتانە گەورەتر لە پار و جوانتر لە پار ئەم event ە موهیمە ڕێکخەن. بەخێرهاتنێکی تایبەتی مستەشاری پەروەردە و خوێندنی باڵای بەڕێز سەرۆک وەزیرانی فێدرالی دەکەین جەنابی والی ساحب ماڵە و زۆریش خۆشحاڵم کە بەڕێزان ڕئیسی جامیعەکانیش لێرە لێرەدا ئەبین بۆیە دەستی جەنابتان خۆش کە وەکو ئاسیاسێڵ توانیتان هەمومان کۆ بکەنەوە. سپاست دەکەم ممنون زۆر زۆر سپاس کاک قوباد تەبعەن ئێمە ئەم dialogue ە ئەمڕۆکەین لە کەشێکی ئەکادمییا کۆبووینەتەوە ئەتوانم بڵێم جیاواز لە گفتوگۆکانی ترە جیاواز لەو هەموو ئەو بارودۆخەیە کە ئێستا لە کوردستانە سپاستانەکەم بۆ ئەوە شایانی نییە من پێمان خۆشە کاک قوباد تەبعەن حەزەکەم لە پرسیاری پەروەردە و خوێندنی باڵاوە دەست پێ بکەم تەبان حەزەکەم بزانم کە ڕوانگەی تۆ لەسەر quality و ئاستی خوێندن و پەروەردە و خوێندنی باڵا چییە لە هەرێمی کوردستاندا؟ واو پرسیارێکی قورسە و ڕەنگ بێ من باشترین کەس نەبم کە بتوانم وەڵامی ئەو پرسیارە بدەمەوە پێم وایە خەڵکانێک هەن لەم قاعەیە کە شارەزایەکی زۆر زیاتریان هەیە لە من لە مەجالی پەروەردە و لە مەجالی خوێندنی باڵا و لە مەجالی فێرکردن و فێربوون بە عام من ئەتوانم ئەوە بڵێم کە حەزەکەم ئاستی پەروەردە و خوێندنی باڵای هەرێمی کوردستان بگات بە کوێ من پێم وایە بێگومان بە زیادبوونی ژمارەی زانکۆ و پەیمانگا و قوتابخانەکانمان دەرفەتێکی زیاتر ئەدرێ بە قوتابی و خوێندکاران بۆ ئەوەی فێر ببن و من گومانم نییە لەوەی کە ئەوەی فێری ئەبن باشە بەڵام من ئەوەی کە من ئەمەوێ زیاتر لی بکۆڵم ئەوەیە کە نەک چی فێرە بن بەس چۆن فێرە بن چون پێم وایە ئەمڕۆ ئەوەی کە زۆر زەرورە گفتوگۆ هەبێ لە نێوان ناوەندەکانی خوێندن و ناوەندەکانی پەروەردە بە عام چۆن خەڵک فێرەکەی؟ لە ڕابردوو فێربوون زاکیرە بوو زاکیرەت باش بوو بێ گوێت بە وردی گوێت لە مامۆستا بگرتایە و گوێت لە محازڕەی مامۆستاکە بگرتایە دەرەجەی باش دەهێنا بەڵام ئەگەر زاکیرەت خراپ بێ یان مێشکت مەشغوڵ بێ ئەو ئامێرانە ئەو ئامرازەتان وەرنەئەگرت بۆ ئەوەی چۆن فێر بی بۆیە من پێم وایە ئەوەی کە من ئەیبینم ئێستا ئەو مناقەشەی کە هەیە لە ناو ناوەندەکانی فێربوون لە هەرێمی کوردستان زیاتر گۆڕانکاریە لە شێوازی فێرکردن بێگومان شتی تازە دێتە پێشەوە و دەرفەتی تازە دێتە پێشەوە و هەڕەشەی تازە دێتە پێشەوە کە خەتا باسی artificial intelligence ی کرد ئەوانەش دێنە پێشەوە بەڵام ئەساسەکەی ئەوەیە چۆن خەڵک فێرکەی من حەزەکەم پەیمانگا و زانکۆکانمان وەکو بە شێوەیەکی فێرکردنی ڕەخنەگرانە خوێنکار و تەلەبەکانمان فێرکەن کە بپرسن بۆ وەڵامی ئەم پرسیارە بەو شێوەیە کە تۆ یەکێکت فێر کرد چۆن خۆی مشکلەکە حەلکە زۆر باشترە لەوەی کە تۆ خۆت مشکلەکەی بۆ حەلکەیت و مشکلەکەی بخەیتە بەردەم. بۆیە من هیوادارم ئاستی پەروەردەی ئێمە و ئاستی خوێندنی ئێمە و ئاستی خوێندنی باڵا ئێمە بگاتە ئەو ئاستی کە ئێمە مرۆڤی ژیر و کاریگەر دروستکەین کە چۆن بتوانن فێربن چۆن بتوانن مشکلە حەلکەن چۆن بتوانن بەرنامە بۆ خۆیان دابنێن. دیوێکی تریش کە پێم وایە لەمەیانە بینیومە ئەمە دوو کابینەیە بەڕاستی گەشەکردنم بینیوە لەم مەجالەیا ئەویش بەستنەوەی ناوەندەکانی فێربوونمانە لەگەڵ بازاڕی کار هەر لەو قاعەی لە تەنیشتمان ئەنواعی کۆمپانیا و سپۆنسەر و ئەو کەسانە دانیشتوون کە ئەیانەوێ سوودمەند بن لەم هەموو دەرچوانە و لەم هەموو خوێنکارانە لە نەتیجە سەردەمێک هەبوو کە زانکۆکانمان ناوەندێک بوون بۆ پەروەردەکردنی موەزەف. ئێستا بە فشاری جیهان و بە فشاری ئابووری ئێمە پێویستمان بە کادری پێشکەوتووە کە بتوانن لە بازاڕی کارا جێی خۆیان بکەنەوە، جێیان ببێتەوە یان بازاڕ بۆ خۆیان دروست بکەن. بۆیە وەڵامێکی تۆزێ دوور و درێژ بوو، بەڵام پێم وایە دوو شت مهمە، یەکەم چۆن فێرە بن، دووهەم کە فێربوون و شەهادەکەیان وەرگرت چی لەو شەهادەیە ئەکەن؟ ئەبێ جێیان ببێتەوە لە بازاڕی کار، بۆیە ئەو مسەلەسەی بەینی حکوومەت و ناوەندی فێربوون و بازاڕی کار پێم وایە ئەبێ پتەوتر کرێ و و بەهێزتر کرێ و کاریگەرتریش بێت. زۆر سپاس. تەبعەن باسی گرێدانەوەی خوێندنت کرد بە بازاڕی کارەوە کە بەڕاستی ئەمە زۆر زۆر گرنگە ئەوەی کە لە زانکۆ و پەیمانگاکان ئەخوێنێ دواتر هەوڵی ئەوە ئەیا کە کار بدۆزێتەوە هەر لەم ڕوانگەیەوانێ ئێمە لە ئێستایا حەزەکەم پرسیارێکی تر کەم کە چەندین زانکۆ و پەیمانگای حکومی و ناحکومی لێرە دانیشتوون یعنی قسەیەک دروست بووە کە زانکۆی یان خوێندنی نمونەیی باشترە لە خوێندنی حکومی ئەمە لە ناو خەڵکە ئەم پرسیارە دروست بووە ڕای تۆ چییە لەسەر ئەوە؟ هیوادارم وا نەبێت هیوادارم زانکۆ ئەهلیەکان باشتر نەبن لە زانکۆ حکومیەکان بەس هیوادارم منافسە هەبێ لە نێوانیان هیوادارم داهێنان هەبێ لە نێوانیان چونکە نەگەر منافسە نەبێ لە ژیانە لە شوێنی خۆمانە وەستین و لە شوێنی خۆمانە چەقین بۆیە من هیوادارم بە زیادبوونی زانکۆی ئەهلی و زیادبوونی زانکۆی حکومی بە شێوەیەکی تەندروست بێ کە پاڵ بە یەکتریەوە بنێن بۆ ئەوەی ئاستی خوێندن بەرزتر بێ. لە دیوێکی تریشەوە ئەبێ سەیری بکەین کوردستان ناوچەیەکیە ناوچەیەکی جۆراوجۆرە. شوێنی گەشتیاریمان هەیە، شوێنی کشتوکاڵیمان هەیە، شوێنی نەوت و گازیمان هەیە، شوێنی بازرگانیمان هەیە، ئەم هەموو زانکۆانە ئەگەر هەموویان لاسایی یەکتری بکەنەوە و هەموویان هەوڵ بدەن ئیختیساسیان وەکو یەک بێ، ئێوە زەرەرەکەن. بەڵام ئەگەر زانکۆی هەڵەبجە گرنگیەکی زیاتر بدا بە کشتوکاڵ و گرنگیەکی زیاتر بدا بە گەشتیاری، کە شوێنێکی گەشتیاری و شوێنێکی کشتوکاڵییە، ڕەنگبێ ئەوان بتوانن جێی خۆیان بکەنەوە لەناو ئەو جەنجاڵییەی کە هەیە لە نێوان ئەو هەموو ناوەندەی فێربوونانە. بۆیە هەم تەنسیق پێویستە لە نێوانیان، هەم مونافسە پێویستە لە نێوانیان، هەمیش ڕەقیب پێویستە بەسەریانە کە پێم وایە وەزارەتی خوێندنی باڵا و کۆمەڵگای مەدەنی و خوێنکارەکان خۆیان و مامۆستا بەڕێزەکان خۆیان باشترین ڕەقیبن لەسەر ئەو نیزامەی کە هەیە و باشی و خراپی ئاستی زانکۆ و پەیمانگا و ناوەندەکانی فێربوونمان. تەبعەن من خۆم ئەگەر لە ڕوانگەیەکەوە سەیرکەم زۆر حەزەکەم پۆزەتیڤانە سەیری شت کەم کێشەمان زۆرە و بەردەوام زۆر باسی کێشە ئەکەین و لاریش لەوە نییە کە تۆ لە مەجالی پەروەردە زۆر زۆر حەزت لە دروستکردنی پرۆژە و ئەوانەیە حەزەکەم بزانی پلانتان چییە بۆ ڕووبەڕووبوونەوەی ئەمەی کە کواڵەتی خوێندنمان بەرەو باشتربوون ببرێت حەزەکەم پۆزەتیڤانە تەماشای وەڵا بابەتەکە من دایمەن گەشبینم یانی هەموو جارێک پەرداغەکە نیوەی پڕە لای من ئەگەر هیچیشی تیا نەبێ هەر مەجالی تایە پڕی کەین بۆیە هەر خۆم وەکو وەکو کەسێک هەمیشە گەشبینم بینیومە کەرتی پەروەردە و خوێندنی باڵا و گەشەی کردووە لە کوردستان بەڵام دیسانەوە ئەمەوێت تەرکیزێکی زیاتر بخرێت لەسەر شێوازی فێرکردن بەستنەوەی زانکۆکانمان لەگەڵ زانکۆ جیهانیەکان لەگەڵ ناوەندە جیهانیەکان سوود وەرگرتن لە پێشکەوتنەکانی جیهان سەردەمێک لە نەوەدەکانا بە حاڵ ڕاپۆرتێکی مامۆستایەکی بەڕێزی ئێمە ئەچووە دەرێ لە شارەکەی خۆی ئێستە فەرموو توێژینەوەمان هەیە لەم سلەیمانیە خۆشەویستەوە لە گەورە گۆڤارەکانی جیهانە تەبع کرن بۆیە زانکۆ لە هەموو موئەسسەیەکی تر ڕێگای ئاسانترە بۆ ئەوەی ببەسرێتەوە بە جیهان چ لە ڕووی علمەوە چ لە ڕووی ئاڵوگۆڕی زانیاریەوە چ لە ڕووی ئاڵوگۆڕی مامۆستاوە چ لە ڕووی ئاڵوگۆڕی خوێنکارەوە بۆیە بە جیهانکردنی کەرتی خوێندن و خوێندنی باڵا پێم وایە یارمەتیدەرێکی زۆرە بێ بۆ گەشەکردنی ئەو کەرتە بۆ گەشەکردنی ئاستی. تێگەیشتن و لێهاتووی خوێندکارەکانمان و کەرتەکە بە گشتی و ئایندەیەکی گەشتریش بە بە تایبەتی. هەر بە لە باسی هەلی کار و ئەو ئاستەنگانەی کە بۆ وەرگرتن لە زانکۆ و دۆزینەوەی هەلی کار تۆ ئەم جۆرە خوێندنە بە بە باشی ئەزانی هەبێ؟ زۆر زەرورە هەر زۆر زۆر زەرورە پێم وایە ئێستا لەم قۆناغە موهیمترین خاڵە کە زانکۆکانمان کە پەیمانگەکانمان پۆلیتەکنیکەکانمان و وەزارەت چ وەزارەتی خوێندنی باڵا بێ چ وەزارەتی پەروەردە بێ گرنگی پێوە بدا چکەن هەستەکەم ناهاوسەنگیەک هەیە باشە هەمومان مانەوێ ببین بە مدیر بە قات و بە بۆینباغەوە دەوام بکەین بەڵام سەیرەکەی ئەنواعی پیشە هەیە کە بۆشایی هەیە تای بۆشاییمان هەیە لە زۆر مەجالی ژیانە لە زۆر پیشەی تایبەتە هێشتا ئیعتیماد دەکەینە سەر هێنانی موهەندسێک لە هندستانەوە لە کۆمپانیاکان بپرسە بڕۆ گەورەترین کۆمپانیاکانی کوردستان بانکە ئەوانەی کارگەیان هەیە ئەوانەی لە مەجالی ئیتساڵاتا ئیشەکەن ئەوانەی کە لە مەجالی ترا ئیشەکەن بزانن لە ئاستی پسپۆڕیەکانی کە پێویستیان پێیەتی چەندی ئەو موهەندس و موهەندسانەی کە لەوێ ئیشەکەن چەندی کوردە و چەندی بێگانەیە ئەوە پێمان ئەڵێ یعنی ئێمە ئەبێ بیر لە لەوە بکەینەوە چۆن بتوانین هاوسەنگیەک دروست کەین لە بینی هەموو زانستەکان و هەموو پیشەکان بۆیە گرنگیدان بە خوێندنی پیشەیی ئەبێ لە پێشینەی کارمان بێ چ لە حکوومەتی ڕابردوو چ لەمەیان و چ لەوەی کە لە داهاتوودا دێت. تەبعەن پێم خۆشە کە ئەم پرسیارە زیاتر بوروژێنم لەسەر ئەوەی کە هەر دیسانەوە لەسەر دەرفەتی کار کاک قوباد من لە نزیکەوە تەماشای کارەکانەکەم ئەتوانم بڵێم ینی بە چەندین پڕۆژە زۆر بە توانم بڵێم بە بێدەنگی زۆر بە وریایی کاری لەسەرەکەیت و لەپڕ پڕۆژەیەک یەتە بەرهەم ئەمە یەکێک لەوانە کە ئەتوانم بڵێم پڕۆژەکەشت هەر بە ناوی بناخەیەت جا ئەمە ڕامەکێشێ بۆ چەندین بیرکردنەوە کە ئەمە بناخەی چەندین پڕۆژەی گەورەترە. حەزەکەم هەر لە مەجالی پەروەردە و ڕەخساندن و ڕەخساندنی هەلی کار و بژانەوەی ئابووری ئەگەر پڕۆژەی نوێت هەیە یان درێژەپێدەری ئەم پڕۆژانەی کە هەتە لە ئێستەیا بەرەو پێشچوونەکانی چۆنە؟ وەڵا سوپاست دەکەم. ئێمە خۆم باوەڕم بە داهێنانە، پێم وایە کە داهێنان ڕزگارمانەکا لەو چەقبەستوویەی کە ئێستا بەرۆکی هەرێمی کوردستانی گرتووە. ماوەیەکی زۆر بیرکردنەوەی ئێمە لەسەر کەرتی حکومی بوو و گەورەکردنی کەرتی حکومی و فراوانکردنی کەرتی حکومی و زیادکردنی وەزارەت و زیادکردنی مدیریەتی عامە ناو وەزارەت و فراوانکردنی ئەم حکوومەتە کە گەیشتووەتە ئاستێک کە ئێستا بە حاڵ ئەتوانین بەخێوی کەین. بۆیە من لە 2014 وە لە ڕاستیدا گەیشتمە ئەو قەناعەتە کە ئەبێ بیر لە داهێنانێ بکەین بۆ ئەوەی مەجالێک هەبێ، ساحەیەک هەبێ بۆ ئەوەی گەنجانی خۆمان جێی خۆیانی تیا بکەنەوە. لە دەرفەتی کار بێ، لە خوێندن بێ، لە داهێنان بێ، لە کارسازی بێ، لە هەمەجۆرکردنی بازاڕ بێ، لە هەمەجۆرکردنی ئابووری بێ. ئەمەش دووسێ شتی پێویستە. یەکەم، ژینگەیەکی لەباری پێویستە. دووهەم، تێگەیشتنێکی پێویستە لەلایەن حکومەتەوە و تێگەیشتنێکی پێویستە لەلایەن کەرتی تایبەتەوە. سێهەم، توانا مرۆییەکەی خۆی پێویستە کە ئەو گەنجانەن وەکو جەنابت کاک ئامانج، ئەو بەڕێزانەی تر کە بەشێک بوونە لە ڕێکخستنی ئەم دەرفەتە، ئەو خوێندکارانەی کە لەوێیا ئەیبینی، ئەوانەی بەشداری لە کۆنفرانسی داهێنان و کارسازیان کرد لە مانگی یەکا، ئەوانەی کە ئەمڕۆ ئیستە دەستیان کردووە بە دامەزراندنی کۆمپانیاکانی خۆیان، دەستیان کردووە بە بە پێشکەشکردنی بەرهەمی خۆیان، ئەمە ئومێد دروست دەکا. ئومێدیش کێبڕکێیەک دروست دەکا و وای لێ دێت شەریکە گەورەکان کە هەندێکیان لێرەن و بەخێر بن ئەبینن وەڵا ئەمە تاقەیەک هەیە لێرە ئەمە بلیمەتێک هەیە لەم لەم مەجالەیە ئیشەکە کەسێکی زیرەک هەیە کە داهێنانێکی هەیە کە سوودی هەیە بۆ کۆمپانیاکەی من بۆیە ئەمە ئەمە وامان لێ ئەکا بچین بەرەو ئابوورییەکی هەمەجۆری کاریگەر نەک ئابوورییەک کە ئیتر ئێستا معاش هات نەهات. مووچە درا، نەدرا، بەشی کرد، بەشی نەکرد، بەرەو ئابوورییەک کە بتوانێ ئەم کوردستانەی خۆمان کە مەوقعێکی زۆر ستراتیجی هەیە، بتوانێ ببێ بە داینەمۆی بووژانەوەی ئابووری نەک هەر کوردستان بەڵکو هەموو عێراقیش. ئەمەش بەو تاقەیە ئەکرێ کە لەم قاعەیە هەیە، بەو تاقەیە ئەکرێ کە ئیستە بە دوای زانکۆیا ئەگەڕێن لە پشتی ئەم قاعەیە و هیوادارم ئەم سەرۆک زانکۆ و مامۆستا بەڕێزانەی کە لێرە هەن بیر لەوە بکەنەوە چۆن ئەم جیلە تازەیە پەروەردە بکەن بە شێوەیەک کە بتوانن ببن بە خاوەن ئیش و پرۆژەی خۆیان، ببن بە خاوەن ئابووری خۆیان، ببن بە خاوەن ئایندەی خۆیان. تەبعەن زۆر سوپاس من هەموو جارێک کە دیقەتەیەم پەیامێکی زۆر زۆر تایبەت بە گەنجان ئەیت لە ئێستایا حەزەکەم ئەو دیدگا درێژخایەنەی کە هەتە بۆ گەشەپێدان بە ئابووری و و گەنجان لە داهاتوودا حەزەکەم هەنێک لەو کارنامانەت بخەیتە ڕوو بۆمان. وەڵا جارێ یەکەم حەزەکەم پامێکم هەبێ بۆ ئەو خوێنکارە عەزیزانەی کە دەرنەچوون ئەمە یا حەزەکەم دڵنیایان بکەمەوە کە ئەمە کۆتایی دنیا نییە ژیان پڕە لە شکست و پڕە لە سەرکەوتن پڕە لە ڕێگری و پڕە لە بەربەست مهم ئەوەیە چۆن هەڵەسیتەوە، چۆن خۆت ڕائەگری، چۆن نەیەڵی شکستێک یان ڕێگرییەک بتڕوخێنێ و زۆر کەسانی سەرکەوتوو هەبوونە لە مێژوو، زۆر بلیمەت هەبوونە لە مێژوو کە لە چەندین قۆناغی ژیانی خۆیان شکستیان هێنابوو، لە خوێندن بێ یان لە ئیش بێ یان لە ژیان بێ، بەڵام توانیویانە بە خۆیانا بچنەوە و پەرە بە خۆیان بدەن. ئەمە بۆیە بێ ئومێد نەبن ئەوانەی کە دەرنەچوونە تووشی کەئابە نەبن ئازابن بوێر بن و لە ساڵی داهاتوو و لە قۆناغی داهاتوو هەڵەسنەوە سەر پێی خۆتان بۆ ئەوانەی کە دەرچوونە بە دوای ئایندەی خۆیانە ئەگەڕێن جامیعەکان هەڵبژێرن و من حەزەکەم ببم بە مهندس و من حەزەکەم ببم بە دکتۆر و من حەزەکەم ببم بە فرۆکەوان و ئیتر هەر یەکە ڕەنگبێ خەونێکی هەبێ لە مێشکی خۆیان بەڵام دڵنیا بن ئەو خەونە ڕەنگ بێ سێ چوار جار بگۆڕێ لە بینی هەژدە ساڵی و سی ساڵیە ئەو خەونە ڕەنگ بێ سێ جار بگۆڕێ من حەزمە کرد دیزاینەری ئۆتۆمبیل بم ئەوە خەونی من بوو نەهاتە دی بەڵام شانازیەکیشە بۆ من کە ئەمڕۆ ئەمە بۆ یانزە ساڵە جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بوومە جێی شانازی بۆ ئێمەش بۆ من شانازی بووە بۆیە کە ئێستا بیر لە مستەقبلی خۆیانەکەنەوە زۆر زەرورە خۆیان ئامادە بکەن ژیان قورسە خەڵکو ئەزانن جامیعە قورسە جامیعەکە ڕەنگ بێ قورس بێ بەڵام ژیان زۆر قورسترە لە خوێندن بۆیە دیسان داوا لە زانکۆ و پەیمانگەکانمانەکەین نەک تەنها فێریان کەن دەرسەکەیان فێرکەن ئامادەیان بکەن بۆ ژیان ئامادەیان بکەن بۆ قۆناغی داهاتووی ژیان کە ئیشکردنە کە ڕووبەڕووی بوونەوەی تەحەدیاتە کە ڕووبەڕوو بوونەوەی فشاری جۆراوجۆرە و دڵنیام ئەو کاتە هاوڵاتی دروستمانە بێت بۆیە کوردستان پێویستی بە هاوڵاتی تەندروست و کاریگەرە بۆ حکوومەت بۆ کەرتی تایبەت بۆ خوێندن بۆ سلکی سەربازی بۆ ڕێکخراوی کۆمەڵگەی مەدەنی لە هەموو مەجالەکانە کوردستان پێویستی بە توانایەکی مرۆییە کە کاریگەر بێ و مەوقعی ئێمە مەوقعێکی ستراتیجیە لە کوردستان کوردیزان و عەرەبیزان و فارسیزان و تورکیزان و ئینگلیزیزانمان هەیە بەشێکی زۆری دانیشتوانی هەرێمی کوردستان لە خواروو تەمەنیان لە خواروو سی ساڵە بەرەو جیهانێکی دیجیتاڵیە ڕۆین بەرەو حکوومەتێکی دیجیتاڵیە ڕۆین بەرەو بازارێکی کاری دیجیتاڵیە ڕۆین ئەمە جەوەکە لەبارە بۆ ئەوەی ئەم گەنجانەمان ببن بە داینەمۆی گەشەکردنی هەرێمی کوردستان بەو شەرتەی کە ئێمە هەمیشە ئومێدیان بدەینێ نەیان ڕوخێنین نەیەڵین سیاسەت ئاڕاستەیان کا بۆ تێکدان ئومێدیان پێ بەخشین. کە ئەوان ئایندەی ئەم وڵاتەن و سەرۆکی حکوومەتی داهاتووی ئەم وڵاتەن و سەرۆکی کۆمپانیایەکی وەکو ئاسیا سێڵی داهاتووی ئەم وڵاتەن و و و. بۆیە سوپاس. زۆر سوپاس تەبعەن حەزەکەم یەک بەشی تر add کەم لەسەر ئەوەی کە فعلەن لە هەڵبژاردنە دایک و باوکانیش زۆر زۆر ڕۆڵ ئەبینن لەوەی کە خوێندکارەکان چی هەڵبژێرن کە هەنێ جار ئەتوانم بڵێم داهاتووی خوێندکارەکان ئەگۆڕرێ بە هۆی ئەو هەڵبژاردنەی کە دایک و باوک ئەیکات حەزەکەم پەیامێکیشت لەسەر ئەوە هەبێ کە دایک و باوکان چۆن بتوانن ڕێنمایی خوێندکاران کەن لە هەڵبژاردنی داهاتوویان چونکە بەڕاستی خوێندکارێکی زۆر زۆر لێرەیە و دایک و باوکانیش لێرەن. بەخوا نازانم من پێم وایە ئەگەر دایک و باوک هەر حەزەکا مناڵەکانی یان دکتۆر بن یان مهندس بن پێم وایە لەوە دەرچووینە پێم وایە ئەبێ دەرفەتێک بدرێ بە بەو خوێنکارە بەو قوتابیە خۆی نەخشە ڕێگایەک بۆ خۆی بدۆزێتەوە و زەرورە دایک و باوکان پشتیوانی ئەو ڕەئبن یەکێک گەر حەز بکات لە میدیا ئیش بکا نەیەعنی تەواوی شکستی هێناوە نا نەخێر میدیاش پێویستە هەندەسەش پێویستە وەرزش پێویستە هونەر و کەلتور پێویستە ژیان سینەما پێویستە ئەمانە ئەمانە مەجالن کە ڕەنگ بێ کەسێک بتوانێ جێی خۆی بکاتەوە ببێ بە ئەستێرەیەکی عالەمی ڕاستە دکتۆر نییە و وەرە دکتۆر بڕیار ڕاستە موهەندس نییە بەس لەوانەیە کاریگەریەکی زۆر زیاتری هەبێت لەسەر هەرێم و لەسەر کوردستان و لەسەر عێراق و لەسەر ژیانی خۆی و لەسەر ژیانی دەوروبەری ئەگەر مەجالێکی تریش هەڵبژێرێ بۆیە من هیوادارم لەوە دەرچین کە دایک و باوکان فەرزی کەن بەسەر مناڵەکانیان چی بخوێنن و ئەگەر ئەمەیان نەخوێند ئەمە ئیتر شکستە بۆ ناوبانگی عائیلەکەمان و ئەمە ئیتر شەرەفی عائیلەکەمانیان تێکداوە نەخێر ڕاست توزێ موبالەغەم کرد دەزانم بەڵام مەبەستی من ئەمە لێرەدا ئەوەیە زانکۆ فێرتەکا فێربی زانکۆ ناتکا بە پسپۆڕ لە هیچ مەجالێکا داوای لێبوردنەکەم مامۆستایانی بەڕێز تۆ ئەتوانی بەکەلۆرێس وەرگری ماستەر فێ نابی نەزەڕیەن شتێکی لێ ئەزانی بەڵام کە پێت خستە دەرەوەی جامیعەکە و داخڵی ژیان بووی ژیان دەرسێکی ترت فێرەکە ئەو شەقازلەی کە ژیان ئەداتێ زۆر زۆر قورسترە لە تووڕەبوونی مامۆستایەک یان لە تووڕەبوونی مدیر بەشێک بۆیە ئەوەی کە گەنجانمان ئەیخوێنن موهیمە بەڵێ بەڵام هەمووی نییە چۆن فێرەبن چۆن ئەبن بە مرۆڤی کاریگەر بۆ مستەقبەلی وڵاتەکەیان ئەوە مهمترە بۆیە من هیوادارم دایکان و باوکان و کەسە کاریگەرەکانی ناو ئاعیلەکان یارمەتیدەری کوڕ و کچەکانیان بن ڕێگر نەبن لە بەردەم بەدەستهێنانی خەونەکانیان. زۆر زۆر سوپاس کاک قوباد تەبعەن چەند وتەیەکت لێ وەرگرم لەوەی کە گەنجی کاریگەر و کارساز و لە هەمان کاتا ئەو پڕۆژانەی کە بەردەوام بۆ گەنجانت هەیە کە ئەمەش ئەتوانم بڵێم درێژە پێدەری ئەو دیدگایەیە کە تۆ ئەتەوێت investment ێکی زیاتر لەسەر گەنج بکەیت سوپاست دەکەم بۆ میوانداریت بۆ ئەمڕۆ ئەگەر هیچ وتەیەکت نەماوە پێم خۆشە بێت هەستین بچین تورێک بکەین بۆ لای ئەو بەڕێزانە بۆ لای ئەو زانکۆ و پەیمانگایانە. وەڵا منیش سوپاستان ئەکەم سوپاس بۆ دەرخستنی ئەم ئەم دەرفەتە سوپاس بۆ ڕێکخستنی ئەم کۆنفرانسە و دیسانەوە سوپاسی زانکۆکان ئەکەم من هەر بۆ ئاگاداریتان لەگەڵ هەندێک لە زانکۆکانە ڕێکخستوین زەمالەیەکمان بەرنمەیەکی زەمالەیمان داناوە کە لە ماوەیەکی نزیکدا ڕای ئەگەیەنین بۆ ئەو خوێنکارانەی کە ڕنگ بێ نەتوانن بگەن بە ئەو جامیعەی کە خواستی خۆیان بێ و هیوادارین بتوانین هاوکارێک بین بۆ ئەوەی ئەو ئەستێرە گەشانەی کە هەن لە ناو کۆمەڵگای ئێمە مەجالیان پێ بدرێ درەوشاوە بن هەمیشە و ڕووناک بن و کوردستان ڕووناک بکەنەوە سپاستان ئەکەم بۆ ئەو دەرفەتە و خۆشحاڵیشە بم ئەو تورە بکەینە سەر. زۆر زۆر سپاس. لێرەوە ڕایەگەیەنین کە لە پێشانگای Next Step دا کاک قوباد تاڵەبانی بەڕێزیان ئەوەیان باس کرد کە زەماڵەی خوێندن بۆ خوێندکاران دابین ئەکەن کە بە دەستخۆشیەوە سپاس ئەمە بەڕاستی لە جوهدی تۆ. دیارە بۆ یارمەتیدانی گەنجان و تەوعیەکردنی گەنجان. زۆر سپاستان ئەکەم و سپاسی سپۆنسەری سەرەکی کەناڵ هەشتەکەم بۆ ڕووماڵکردنی ئەم پانێڵە و لە هەمان کاتا سپۆنسەری سەرەکی ئاسەسێڵ و هاوبەشەکانمان لە نێکست ستێپ. زۆر سپاس. زۆر زۆر سپاس. دەستان خۆش.